دامەزراندنی کۆمەڵگەیەکی دیموکراسی داڕشتوا تاکو هاوڵاتیان لەو کۆمەڵگەیەدا بەمافە سروشتیەکانی خۆیان شاد و سەرفراز بن. شاری کەرکووکیش لە بەرنامەی ئەو حزبە و سکرتێرەکەیدا گرنگی و بایەخی تایبەتی خۆی هەبوو هەیە لەو پێناوەشدا ڕووباری خوێنی بەخشیوە. پێشمەرگە دێرینەکانیش تەکید دەکەنەوە کەرکووک لە ڕوانگەی یەکێتیەوە وەکو سەرۆک مامجەلال ناوی دەبات قودسی کوردستانە. لە مەژووی ڕێبازی پرسەوەری یەکێتی نیشتیمانی کوردستاندا و خەباتی چەکداری و سیاسی خۆیدا هەمیشە کەرکووک و دانیشتوانەکەی کردووەتە سومبولی بەرەنگاربوونەوە و بەرگریکردن لە کوردستان و بەو هۆیەی لە بەرنامەی ئەو حزبەدا کوردستان بەبێ کەرکووک نابێت. لەو پێناوەشدا بە هەزاران شەهیدی بەخشی و قۆناغ بە قۆناغ بەرچاوکردنی گۆڕانکارە سیاسیەکان مامەڵەی لەگەڵ کەرکووکدا کردووە و خودی سەرۆک مامجەلالیش کەرکووکی بە قودسی کوردستان وەسف کردووە و بەردەوام بایەخی تایبەتی پێدا و هەرگیز نەیهێشتووە کوردستانەتی کەرکووک لە بار ببرێت. من طبعا بدل او قصيده كم هو بوش دي كم برا عرب كان تبقى كتن بلاي اوانوا قدس مهمه او ندش بلاي ايمو كركو مهمه دم تبقى كقدس مساله كي كر مساله كي كدر مساومه اللي ناكري كركوش مساله كم ساومه اللي ناكري دم تبقى ك تن لاي اوان قدس مقدسه او ندش لاي ايمو كركو مقدسه یشیتی هر تمرکز اساسی که خصوصا سرکرکوک و خصوصا سرکرکوک و به اساس شوا به حکم اوی که امن آتشیا خاک داجر کرابو نشتمان داجر کرابو زمان داجر کرابو و رنگ هندی جوازیه به لگن آتش کانی ترا بوی که همو اگر کانی یشیتی که او کشن که زنابی سرگ مامزار که فرمی کرکو قصی کردستانا بیگمان اما ل ناخو دل درونی هر تاکی کی پیش مرگو رخس نکانی یشیتی رنگی دابوا و هر دوای اوج اگر اگر لیورد بنوا بشهشی زوری لسردمی سرکوماری سرگ مامزرال بشهشی اساسی که تکانی خوی ترخان کرد بو کرکوک رنگ دانوی او شورشا او خباتو او قربانی که شیطی داویتی امرو ای بینین که خلچی کردستان او شایدی ادن کوای شیطی نشمانی کردستان لکرکوک و بایخی بکرکوشیکان داوا هاولاتیانی کەرکووکش گواهی او راستیان که لەگەڵ هەڵگیرساندنی شۆڕشی نوێی گەلی کورد بەرابەریەتی یەکێتی کوڕە ئازاکانی یەکێتی نیشتیمانی کوردستان لە سنووری کەرکووک ترسیان کردە دڵی ڕەشی دوژمنە و بێباک بوون لە شەهیدبوونیان لە پێناو مافەڕاوەکانی گەلەکەیان و بەتایبەتی پاراستنی کوردستانەتی کەرکووک لپناو کرکوک یەکێتی نیشتیمانی کوردستان هەمیشە هەوڵی داوە کرکوک لە بن دەسی بەعسییەکان دەرکات و بیگەڕێنێتەوە سەر هەرێمی کوردستان. کرکوک بۆ خۆی لە دروستبوونی یەکێتی نیشتیمانی کوردستانەوە سەتا سەد گرنگی پێداوە یەکێتی نیشتیمانی کوردستان و تاکو ئێستا کەش داکۆکی و پارێزەری کرکوکە. کرکوک بەلای یەکێتی نیشتیمانی کوردستان هەموو کاتێک گرنگ بووە، هەموو کاتێک جێی خەبات و تێکۆشانی بووە. بنم نمی‌ساد داستان کنیم که یک شایدی آوازان که چتی چی خبراتی چی کرده بکر کوک هر سال کمبرز مامزال مثلا فرمودی که رو خودشی کسان هر با خودشی امنیت خەباتی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان لە پێناوی کەرکووک مێژوویەکی دوور و درێژی هەیە و چەندین داستانی گەورەی لە مێژووی کەرکووکدا تۆمار کردووە. شەهیدان یەکێتی نیشتیمانی کوردستانیش گەواهی ئەو ڕاستیەن. سەرۆک مامجەلالیش لە هەموو کۆبنەوەکانیدا خۆی بە داکۆچیکار و پارێزەری کەرکووچەکان داناوە و بۆیە کەرکووچەکان وە خۆیان ئاماژەیان بۆ کرد کەرکووک قەڵاسەڵزەکەی یەکێتیە و قودسەکەی سەرۆک مامجەلال دەبێت. تای حاجەبڵا، کەناڵی ئاسمانی، کەرکووک. جیاواز لە هەڵبژاردنەکانی پێشوو هەڵبژاردنی ئەم جاری ئەنجومەنی نوێنەران کە بڕیارە لە 30 نیسان ئەنجام بدرێت.